قەهرەمانیە لەشجوانیە هەولێرێ بڕێ جا کۆمەکە گەنج پێگەهشتنە ماسولکێت خوا چێکردنە مەزنکردنە ماسیکێ خوا کۆ بەرهەما بە ساڵان کارکردنیان نیشاندان لە هەر دەما کۆ بەحسە لە ژوانیە دکەن بەحسەکە دن تێ ئەڤ ژی یا بکارئانینا دەرمان و پڕۆتیناتێن وزەبەخش و زیانبەخش گەلەک و هەندێکی وان ژی ji بۆ مەزنکردنا قەبارەیا ماسولکەیان. لەسەر vê mijarê me sekreterê Yeketiya Lejwaniya Hewlêrê ku hevdem serpereşt yan jî berpirsê Lêjneya Çavdêriya bi ser Holên Werzişî yên Lejwaniya Hewlêrê ye de jî rêzdar Dana Cum'e me mêvan kiriye nava stûdyoyê mêvanê me ya kak Dana tu bi xêr bê ser çavan. Yek pirsê re ser qehremaniyê bikin paşê biçin ser mijara xwe ya serekî. Qehremanî çawa bû asta wê pêşkeftinek çêbûya? بە تەئکید ئەو چەند ساڵە ڕابردوو و داهاتووش یاریزانی یەکجار زۆر پەیا بووە کەوا بتوان حەز دەکەن ماسوکانیان کە قەبارەیان گەورە کردووە نمایشی پێ بکەن و ڕکابەری پێ بکەن لەسەر ستێجەکان بەڵێ پاڵەوانتی بەڕێوە چوو کەوا نزیکەی 15 هۆڵی تایبەت بەشدار بوون لەگەڵ نزیکەی پێنج یانەکانی ناوشاری هەولێر. باشە مەزنکردنا wan qebareyên masûlkeyan bi yasayî û bi rêkûpêkî û bi tenduristî bû yan na? Ji ber ku em ê werin ser vê pirsgirêka ku heta li hemû dinyayê heye û gelek jî hestiyar e girêdayî tenduristiya mirovan e. Heta mirina wî kesê Brazîlî nîşan da girêdayî jiyana însanan e jî. Li holên Hewlêrê bi tenduristî bi rê ve diçe? Naxwe, دەتوانم بڵێم نەخێر تا نزبێکیشی با بڵێن دەتوانم بڵێم تا سەتا پەنجا تا شێست بە تەندروست بەڕێوە ناچن لەبەرئەوەی دەستکاری شتی زۆر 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 نەشیاو دەکەن کەوا دەرزی سترۆید دەکانە ناو هۆڵە وەرزشیەکان جێمانە دەبێت کەوا دەستکاری دەرزی وزەبەخش دەکەن وزەبەخش دەبێتە بە دوو بڕگە بڕگەیەک دەچێتە سەر تەواوکەرە خۆراکان و ڤایتامینەکان بەشێکیش دەچێتە سەر هۆرمۆناتەکان سترۆیدەکان نادلۆن سۆن ئەو بابەتانە بەداخەوە کە دێنە ناو هۆڵ وەرشەکان بەکاردێن کە بیانێ ماسوکیان بە ناتەندروست گەورەیان کەن و بۆی بتوان ڕکابەر لەسەر ستێژ بکەن بەڵام ئێمە وەکو یەکێت لە زوان هەولێر لەسەر ئاستی عراق و شارەکانی خۆمان بەداخەوە نەمانتوانی بگەینەوە ئاستێک کەوا ئامێر هەیە دەتوانین فەحسی یاریزانەکان بکەین نەک بەسە سەر لەشولار ئێمە لە کاتی پاڵەوانتیەک کە ئەنجام دەدرێت تەنیا لەسەر هۆڵەکان دەسۆینەوە ئێمە لەسەر لەشولار زیاتر تەحکوم دەکەین ئایا لەسەر لەشولار ئایا نامۆیەکەی پێوە دیارە چونکە ئەو دەرزیە خراپانە بەکاردێنن کە باسمان کرد سترۆیدەکان لەسەر لەشیان وەکو بڵێن بڵک بڵک دەردەچێت یعنی شێوازەکەی دیارە کە نامۆیە بەڵام لەوەی تەندروستتر و کە باشتر بزانیت ئەوەیە کە ئامێر هەیە لە وڵاتی سوید و لە وڵاتی هۆڵەندا و لە وڵاتە ئەوروپیەکان هەیە کەوا بە نەفەس وەردەگیرێ لەم یاریزانە یان لە ڕێگای خین وەردەگیرێ کە بە سەریعترین ڕێگایە کە ئەوەی کە توکەرنە هۆڵەکان بسوڕێەوە ئەو لە ڕێگای نەفەس لە ڕێگای وەکو فەحسی مەسەن کو ئەلکحول هەیە فاز دەکرێت بە هەمان شێوە چونکە ئەو هۆرمۆنە کە بەکاردێن دەستە ناو لە شولای دەستە ناو سیپەلەکانیشی دەتوانین لە ڕێگای هەناسە فەحس کەی کە بزانین ئەو دەستکاری هۆرمۆنی کردووە و ڕێژەکەشی چەندە. باشە کاک دانا کێ دبێ بڕیارێ بدات کو ئەڤ دەرمان و ئەڤ خۆراک یان ژی تەمامکردنا خۆراکێ بێتە خواردن و بکارانین گەلو هون وەکە مامۆستایên لەش جوانی و شارەزایên لەش جوانی دبێ بڕیارێ بدەن یان دبێ پزیشک و پسپۆرên تەندروستیە vê بڕیارێ بدەن؟ بە تەئکید دەبی لەلایەن پزیشکانی پسپۆرەکانی خۆراکە تەندروستیەکان کەوان بۆ خەڵک دادەنێن خۆراکان چۆن چۆن بن لەلایەکی ترش بەشێک لە ڕاهێنەرەکانی کە ئۆرجیناڵن کە شەهادەی خوێندنیان زۆر بەرزە لە کاتی کە بەشدارکردنی خولەکان دەکەن لەسەر ئاستی شارەکان کە دەکەن ئەو خولانش لایەن یەکێتەکان دەکرێتەوە کە خولەکانش دەکرێتەوە چەندین زۆر دکتۆر دێن دکتۆری تەغزیە دێتن دکتۆری مەسەلە نەفسی دێتن دکتۆری بابەتی باومیکانیک دێتن ئەوانە هەموو دێن دەرس بۆ قوتابیان دەدەن کە دەبن بە ڕاهێنەر لە ناو هۆڵە وەرزشیەکان ئەوانەی کە ئۆرجیناڵ باوەڕپێکراون هەڵگری بڕوانامەکانن ئەوان دەتوان حوکم کەن لەسەر ئەو شتانە ئایا من خۆراکە وەرزشیەکان بخۆم ئایا هۆرمۆن بەکاربینم بەس بەڵام باسی هۆرمۆن بکەین ئەگەر بە هیچ شێوەیەک هیچ کەسێک بۆی نییە ڕاهێنەریش بێت دکتۆریش دەتوان بڵێم تا ڕادێک ناتوانین بە یاریزان بێ بڕۆ ئەو دەرزیەی هۆرمۆنە بەکاربینە چون ئەوانە خطوراتی یەکجار زۆرە ئەوانە بۆ نەخۆش دانراوە هەر چۆن چ نزبێک دابندرێت دکتۆر ئەگەر فەحسی کەسەکە نەکات وەرزشوان نەبێت نەخۆش بێت ئەوە بابەتێکی ترە بەڵام کابرا خۆی تەندروست بێت بتەوێت بەس لە شولاری بە وەکو بڵێن بە خەدعێک قەبارەکان زوو گەورە کاتون بێت و ڕکابەری لەسەر بکات ئەمە تەبعەن دەستکاری هۆرمۆنان دەکەن ئەویش کە تێک دەچێت دەستە سەر بابەتی مەشاکلی تەندروستی لەشی. ئەم هەندێک سادەتر باس بکەن مژارێ کەسێک بەلکی وەرزشوانێکە پرۆفشناڵ نەبە یان تەندروستی و دەرمانە گەلەکی باش شارەزا نەبە نەزانە لێ دخوازە هەندێکی لەش ڕێک بە هەندێکی لەشی خۆ جوان بکە دکارە چ تشتی بخوا چ تشتی بەکاربینە چ تشتی بەکارنەینە و نەخوا باشترین ئەو کەسانە کە دێن دەیانێت لە شولاریان جوان کەن باشترین ئەوەیە کە لە خواردنە ناخراپەکان دوورکەونەوە چ ناخرا ئەوانی مەسەن چەوریەکانە ڕوونە شەکرە ئەو شتان دوورکەوتەوە ئەگەر نا یەن کەسەکە کێشی مامۆستا زیادە من ئەوانی کە دەرمان و پرۆتینات و تشتی وایە ئەوانی ژبلی کە خواردنی ئەوان دێن کە تەواوکەری خۆراک دەخۆن تەبعەن تۆ کە وەکو ڕاهێنەر یاریزانەکە دێتە بەردەستت دەبێ بزانین ئەم یاریزانە جەستەی پێویستی بە چەند پرۆتین هەیە کە جەدوەلی پرۆتینی خواردنەکانت بۆ دانا. پێڕاناگات مەسەن تۆ ئەگەر بلێن بۆ نمونە ئەگەر ماسولکەیەکی لەشی کیلۆیەکی لەشی پێویستی بە 2 گرام پرۆتین بێتن و 70 کیلۆ بێت 100 مەسەن 40 گرام پرۆتین پێویستە. 140 گرام پرۆتین ڕۆژان لە خواردنەکانی خۆی پێ تەواو ناکرێت لە خواردنە تەندروستەکان وەکو سینگی مریشکە و سپێنێلکەی و ماسیە و تا کۆتای بەڵام دێ دەستکاری تەواوکەرە خۆراکەکان دەکەن تەواوکەر خۆراکەکان ڕێگا پێدراون بەڵام بۆ کەسان دەبێت بەکاربێن یەکەم شت کە تازە ئێستا باسمان کرد شێواز دەستەکەی چۆنە یەک لەو بابەتان سەمپڵان دەستنیشان دەکات بەڵام بزان کێشەی کلیەی نییە ئەوانی جارێ مەسەلەن هەمان کاتدا ئەوەش بەکاردێن تۆ من کێشەی کلیە هەیە ئەم خۆراکان کە دەبێت بە مڕەکەزی دێتە لاشی لە کلیەکاندا هەزم ناکرێت تووشی عەزلی کلیەی بۆ دەکرێت ئەگەر هاتوو کلیەی کێشەی نەبوو ئەوجە دەتوانین بێ دەستکاری بکەن sample ی پێ دابنێ دکتۆر. ئەم دەبینە سەر چاودێریەوە تۆ سەرۆکی لێژنەیە چاودێریە لەسەر هۆڵی لە ژوانیا هەولێری بزانن وە چوا کار کرن چوا کار دکەن چ دەرمانێک ناوی بێنە بکارانین ئەم هەندێک وان دەرمانە ببینن بەڵێ بەداخەوە ئەم زانەوە چ هەر وەرەیە کاک دانا بەڵێ ئەوە چنە تەژمەرانینە؟ بەداخەوە ئێمە لە 2017 هەستمان پێ کرد زۆر تەشەنە کرد ناو هۆڵە وەرزشیەکان لە ڕێگای فرۆشتنی ئەو هۆرمە وەرزشیانە کە ئەو هۆرمۆنانە بەکاردێن لە وەرزش ئێمە لیژنەیەکمان لە پارێزگای هەولێر داوا کرد پارێزگای هەولێر بە خۆشحاڵیەوە هاتە سەر خەت لیژنەیەکی چاودێری لەسەر هۆڵە وەرزشیەکان گشت یاریەکانیش بە تایبەتی یاری لەشجوانی کە لەسەر هۆڵەکان دەسوێنەوە پێکهاتوو لە تەندروستی و لە ئاسایش و لە یەکێتیکێ لە زۆر لایەنی تر کە بەسە هۆڵەکان دەسوێنەوە بەوەی کە معلوماتمان بۆ دێت ئەو سرۆدان بکە ئەوانە هەمووی خەتەرترین بابەتن باس دەکرێت ئەوە دەست بەسەرداگرتنە ئەمە هەموو دەست بەمە sample ە لەوانە مەسە هیچ کەمیەتێک جار زۆر گیرایە ئەمانە هەموو چەورەکان ینی ئەمانە کە لە لەشیدا لێ دەدرێت یەکجار یەکجار خەتەرە نەک لەوەی کە کابراک دا ڤایتامینێک دەکاتم لە ئەمش مقەویاتە ڤایتامینەکان نەخێر لەگە ڤایتامینەکانین لەگە دەرزەکانی کەس چەورین ئەمانە بەغەشی شاتینە ژۆرەوە ئەمە لە خەستەخانەکانیش نین ئەما بڵێ مەسەن ئید نەخۆشن زۆری بەشانەی نەخۆشیش نین بەغەش هاتوونە لە وڵاتەکانی دێنە ژوورەوە بەداخەوە چاوان تێن بە چ ڕێیەکی بە ڕێگای دەبێنە قاچاخ هەرێمە دێنە کوردستانی ژوورەوە بە ڕێگای قاچاخ دێنە ژوورەوە لەگە ئەم یار خەڵکە بیانیانەی کە لە وڵاتەکان دێن ئەمە زۆری مەسەلەن لە وڵاتی ئیران کە داخل دەبن لە بۆ وڵاتی ئیرانی زۆر بایەخ بە وەرزشی یاری لە جوانیشدا ئەوەش بەشێکیان بە سەختە کار دەکەن لەوێ ڕادێت لەوێش لە وڵاتەکانی تر دەوروبەری خۆیانن ئەمە دێتە ناو هۆڵە وەرزشیەکان ئێمە کە مەعلوماتمان دەبێت لەو هۆڵە وەرزشیانە دەستکاری ئەو شتان دەکەن و هەشە کە دەچین بە لێژنە ئەبینین فعلەن هەیە، بەداخەوە کە یەکجار زۆر لەو بابەتانەت کە گیرایە ئەوە بە بەشێکمان وەکو sample هیناوە، ئەمانە خەتەرەکانن کە باسی ئەمە فەرقی هەیە لەگەڵ کە بڵێین باسی ئیجا ڤایتامین. بازرگانی ئەوەنە چۆن تێکرن یانی سعرەکانی خەیاڵیە بە مەسەلەن باز ها. بازاکردنی وانە سعرەکانیان خەیاڵە یانی سەر دەرزی تێدا هەیە قلی بە 100 دۆلارە بۆ یەک جار کە پێویستی چەند دەرزی پێویستە بەم من زۆر جاریش هەیە لێرە خەڵکمان یاریزانمان تووشی کارەساتی داراییش دەبیتە دەچی یان پارە دەستکاری کە لە شوێنێک دێنیتە بە نا تەندروست یانی لە کو دەرێ ئەبزێت پەیدا بڵێ دەبن بازاڕەوان چەوەیە ئەمانە ئۆنلاینە چییە؟ قاچاخ بە سەختە نا ئێمە بازاڕە وەکو ناو هەولێرێدا چەوەیە بەڵێ نەناو هەولێر ئۆنلاینە؟ نەناو هۆڵە وەرزشیەکاندا هەیە دەبێت لە پەناو پێچەکانی ناو هۆڵەکان هەیە کەسی لەگەڵ خۆ بە جەنتا دەگەڕێن لە ناو قاعەکان سۆرێتەوە ناو هۆڵەکان سۆرێتەوە کەسی وەکو ئێمە پێ دەڵێن گەڕۆک وەرزشوانە بەڵام وەرزشوانێکی وانە و ینی گوناح پێ بشێن پێ بڵێن وەرزشوانشە گەڕۆکە لە هۆڵەکان ئێمەش بە پێی معلوماتەکانمان کە لە هۆڵەکاندا هەیە دەتوانین باش بەسەریاندا دەین دەیان کاک دانا وەرزشوانەک مەبەستا من کەسێک نیە کۆتنی بۆ لە ژوانیە خۆی یان لەشڕێکی هەندێکی لە ژوانیە دیکەت وەرزشوانی لە ژوانیەک و بەشداری قارەمانیان دەبە بەتەکید ئایا دکارە پێویستی بە بەوانە هەیە؟ وەرزشوانێکی باش کۆ چ تشتێکی بکارنینە دەرمانە و ت ئەمانە ئەگەر پرۆتینە پێویستی نەخۆت پێ بێت بەبێ لەش دیسان دەستۆ لای دکتۆری اختصاصی دکتۆری اختصاصی کە هۆرمۆنان growth hormone ئایا ئەم کەسە تا چەند تەشەنەی growth hormone ی نەزمە دکتۆر دەی بۆ دەستنیشان کات ئەبەڵێ ئەو شتانە هەیە بەڵێ مە لەسەر ئاستی جیهاندا ئێستا زۆر مەسەلەن بینەری جێی لە ئێمە مەسەلەن دەرێ وەڵا وەرزشوانی لەش جوانی بۆ قەبارکردن گەورە بەبێ هۆرمۆن نابێت ئاخر چ هۆرمۆنێک و چ بابەتێک و چۆن و نسبەی من چەندە ئەمانە هەموو لەلایەن دکتۆر دەکرێت نەک لەلایەن ڕاهێنەرەکان ڕاهێنەرەکان بە هیچ شێوەیەک دەستکاری هۆرمۆن ناکەن بەڵام دەستکاری تەواوکەر خۆراکەکان دەکەن دەستکاری ڤایتامینەکان دەکەن چەو یاریزان پێویستی بە ڤایتامینێک جا زۆرە خۆراکە وەرزشەکان پێویستی پێیە بەڵام هۆرمۆنات نەخێر فحوساتی تایبەتی خۆی هەیە وەکو غودە دەرەقی وەکو غودەکان دەبێ هەموو فحس بکرێت ئایا بزانین ئەم یاریزانە بۆ گەشە ناکا ماسولکانی تەمەنی زۆر گەورەیە تەمەنی بچووکە یان کێشەی هۆرمۆناتی ئەوەی پەیوەندی بە دکتۆر هەیە پەیوەندی بە بەریا ڕاهێنەر نیە چەند ڕۆژە کەسێک لە بەڕازیلێ بەڵێ. مر بە بە وان دەرمانان ئەف چەوا مر بە چ مر؟ خۆی ئەم یاریزانەی کە لە بەڕازیل دیتمەوە ماوەک یەکجار زۆر دەبای زۆر لە مێژیش بمردبایە بەڕاستی دەبای زۆر لە مێژ ڕا ئەم کەسە بمردبایە لەبەرەوەی ئەم کەسە زۆر بە Till ناشیاوی today you زۆر بە must have هەڵەیی seen لە many ساڵانی types of نۆتەوە body ئەمە ناسی لە نزیکەوە کە دەستکە ئەو ئەو دەرزیانی دەکرد ئەوەش لەوەی کە لە نەزانی لە نەزانی خۆی کە کەسێکی ئەکادیمی نییە بزانێ ئایا ئەمە بۆ چییە بەڵام ئەوە دەبێتە بە نەخۆشیەک ئەبێتە بە نەفسیەک ئەو بەرامبەرە کە دەچی دو ساڵ سێ ساڵ چوار ساڵ یاری دەکات ماسوکانی گەشە ناکە کێشەی هەیە لە هۆرمۆناتەکانی ناسە لای دکتۆر خۆی دەچی بەکاردێنی بە بە بێ موافقەی کەسێک و نەک بەس لە بەڕازی وەفات کرد لە عراق وەفات کردنیشمان جا زۆر بوو لە هەولێش وەفات کردمان هەبوو عەنێ دەستکای ئەو شتانەیان کردووە. بەڵێ ئەو کەسە لەس ئەکرانیش ئەم دەبینن ینی وەڵا لاشەوی جوان نینە وەچ بەڵێ. وانە ئەمەیان مەسەلەن ئێستا بینێت ئەمانە بەداخەوە ئەمە یای لەش جوانی نییە ئەمە لەک لەو بابەتانە بەکاردێن ئەمانە زیاتر ئینتا بە ماسولکە دەکەن. ئەوەنە هشیاریەکی باش دا لەش جوانین کورد و کوردستانی کۆ شتی وەها نەکەن؟ کاک جەعفەر ئەمە شتێکە لای ئێمە نوێ نییە ئەمە شتێکی لە لای ئێمە شتێکی نوێ نییە لەمە زۆر زۆر خراپتریش هەیە بەڵام ئەوە زیاتر مادەێکی بەکاردێن پێی گوتە دی تری دی تری ئاژەڵیە ڤایتامینە نسبەکی زۆر وها لە لەشی خۆیان دەدەن کە ئەمە لەو شوێنان کلس دروست دەبێت بڵک دروست دەکاتن بۆ ئەبێت بە کەچ یانکۆ بۆ کول لای ئێمە دەتوانم بڵێم بە سەرەتانی ماسوکە ناسراوە ئەو شێوازە ئەمە لێک شوێن خڕەبێتەوە بەڵام ئەوانە دەستە ناو هەموو شوێنەکان ئەمە ئەیکوژێ فەورە بەس ئەمە مردنێکی تاخیر ئەیکوژێ. باشە بە کورتی ئەگەر تو بمە بێژی ji bo ku tiştê wiha rû nedan aliyên fermiyên hikûmeta Herêma Kurdistanê çi qasî alîkar kirine digel ve kong dest bi ser tiştê wiha de bigirin qedexe. دووبارە داوا دەکەین لە حکومەت بە جدیتر بێتە سەر خەلۆمان بە توندتر لەگەڵمان بێتە سەر خەل لەبەر بەڕاستی کارەساتە مناڵێکی خەڵکێکی یەکجار زۆر لە هۆڵوەرشەکان هۆڵوەرشەکانیش ڕۆژ بەرەو زیادبوون دەبێت نەک لەسەر ئاست شارەکان لەسەر هەموو شارەکان خەڵک زیاتر ڕوو لە وەرزش دەکات و دەیەوێت بە زووترین کات ماسولکانی گەورە بێت بووتێ بە مۆدێل بەداخەوە هیوادارین وەرزشی لەشزوان بێتە بە کەلتور نەبێت بە مۆدێل ینی ئەمەیان کە کارەساتە حکومە بە جدیتر لەگەڵمان بێتە سەخت لەوەی لەوەی زیاتر کارەساتر ئێمە دەزانین هەیە با توش نەبن ئەم گەنجانە. سکرتێری یەکەتییا لەشجوانên Hewlêrê û herwiha serokê lêjneya çavdêrî bi ser holê lejciwaniya Hewlêrê da rêzdar Dana Cum'e gelek spas ku tu mêvanî me bû.